سلاوتان لبی و امکاتتان باش. یوا دارم همولایک لش ساخو تند روزبن. بابتی امرمان سبارت با خوراکه. کو کمومان ازانین خوراک باشه که گرینگی جیانمانه و سرچاوی سرکی دابین کردنی و زیب با همو کارو فرمانکانی لشمن. امرو آهاتون تلای دکتر هالگورد علی تاماس پس باری زانستی خوراک و باز کردنی چندین زانیاری لسر خوراک. دکتر یان سلاو لبی و امکاتو باش. زور سواز با هم درفت. سلاو ایوش. زور سواز با ایوش. دکتر زورجر آموزگاری اکرین که خوراکی تندروس بخوین. پیمان بله خوراکی تندروس چیه و آبی پکاتکانی چون بیت؟ خویل راستیا خوراک اوشته که زور بمان از این چیه؟ بالام زور بمان نه از این پکاتکانی چونه چون ای خوین چکات ای خون. بداخوا که باز لخوراک کرد اما تنها شتک منیت پیش چاو ایش قلویه لگل لوازیه. بالام بگشتی با من شتک رون کنه ولی سر نظامی خوراک و خوراکی تندروس چیه؟ بگشتی خوراکی تندرست اویا که چهار ماده اساسی تیابد خوراک از گورکان و کو پروتئین کربوهیدرات خوراک بچوکان و کو مینرال و ویتامین کان لگل آوا امانی تیاب و خوراکی که یعنی روزانه کم رف خوردی امانی تیاب و خوراکی تندرستا و ضرب من یعنی تصور کم همو کس بزنی اما خوراکی کی تندرستا بلام آیا اما کاتی خورد نکن من که حالا بجیرین که الان بس با قلیولا وزیه تنها اما کفایتا نخیر نظامی خوراک نظامی که کمروف کن والی اکات که تندروز بن لبواری شکر زخد قلوی چوری کانی خوین هورمونات گشا لاوازی یعنی حتی معیده ریخولا بردی گرچیلا بردی زرا و زور به حالت کن لنظامی که خوراکی تندروز تو اما اتوانین برگریب لیکن باید خوراک تنها اونی که بلین تندروز تا و تنها اوجنی که بلین تنها با یکشتی تایبتا باش مثلا با قلویه یا خود با لاوازیه دکتر لناو پکاتکانی خوراکی تندروس تا بسی ویتامین کانت کرد تا چند گرنگ ام ویتامینان در رگی تخوکری خوراکی وور بگیرن آیا سودی های یا زیانی های؟ بگشتی سپلیمنت کان بو که زور باشن سود و زیانی اما حالا گرین ولامکی بو بینران خوان چون دوی اما ام قصانه چون حالی بجیرن ویتامین کان بگشتی مروف که ای خواد جسمی مروف نتوانید جیوازی کالی نوان اوی که ام ویتامین با سپلیمنت وری گرتو یا خود ام ویتامین لرای خوراک کن او وری گرتو بلام اما یین سودکان و زیانکانی اما باسته کرد اما سپلیمنت من ور گرد لرای ویتامین و بو که انوسریت امانا عادتا ام سپلیمنتانه بو او کسانه که دیفیشنسی کی زور زیاده یعنی نقصی کی زور یعنی هیل ویتامین کانه بس کسی که نقصی کی کمی هی معقول نیه بچه سپلیمنت بکار بینید سر رای اوی که احتمال کات یعنی هیچ خوار نیک هیچ درمانک حتی هیچ درمانک نیک که ساید افکتی نبید ضرری نبی بو تندرستی بو گده باری خوالا بو زور بوشی نکن بله سپلیمنت بو اوانی که نقصی زور یعنی هی مضبوطه بلام کبوانی که نقصی کم یعنی هی و سودکانی چی اگر بیتو من لرگی خوراک کانو وری گرم بطایبت لرگی میو کانو وری گرم و بطایبت لرگی دانوی لکانو وری گرم چی سودی کی هی یکی لو سودانی که زور زور گرنگا رشالکانی تیایا و حتی تنها اونیا موادی که تیایا که برگری اکا لکوبونوی چوری کان للشی مروفا امانة يعني هو كاريكي اساسي كمان بتوان فيتامين كان لرقي سبليمنت او الكر دكتور هيك لك يا شباب كان لنا وخلقه كشي زياده شنتين رقي جهاز بكار هنري بو دابزاني كش بمان بلا باشترين رقا بو دابزاني كش شو او رقا انا تشين كز يعني هي وبكار هنري لنا وخلقه يا منا توين همي باسكين بلا مهندي كلي ريال برنامج انا تنا باسكين يكك لو انا استخلق زور جرينجي بكيتو دايت و كيتو دايت يكك لو انا كبله كاريجري ابل لسر دابزان دين كش شون كي يكك لو انا ككار مكان ناخويتو كربوهيدرات ناخويتو عاده لشيمروف واكات يكم جار اتش تشو يكان هنا دواي اتش بروتين كان هنا دواي بلا دواي تشاني اگر با دوای اویکا او گلایکوجینا کلجگرا لخانکان جگرا بشوی چوری کوب و توا صرف کرا لماوی چنیک شا صرف کرید لماوی 20 24 ساعت بو 35 ساعت لو ماده صرف کرید یعنی ابی او کسل تا او ما لو ما ویا هیچ کربوهیدرات یک نخواد که کربوهیدرات نخوار عادتا لا چوریکان بکاری هنه دوای او چوریکان هیچ نما اینجا اچت سر پروتئین کان بکاری هنه بو زور جا نظام کیتو اگر بو مدی کی کم بیکیت احتمال که کاریگری به لسر تندرستی تو بلام اگر بردوام بیت زور جر مضاعفت من هیا ید بولامان کشی رقبولی دمارکانی با دروز بوا و کشی گرچیلی با دروز بوا کشی ریخولکانی با دروز بوا کشی قبضی با دروز بوا و زور حالتی که من با دروز بید چون که های پروتین دایتا ریشالیشی زوره و حتی لگلاوی که ساچوریت فاتکانیش لگلا اخواد چوری تیرکانی لگلا اخواد دیستان اما کاریگری به لسر رقبونی دمارکانی خوید بلام دوباره کم و بو کاتی که زمانی کم اما رو نایت
اگر بیتو به برداوم لگالی بیت با ماوی کی دور دریش و زور جد گنج کانیان الان دکتر اما ام نظام شکنی هیچ کشی کی تندرستی معنی منج لگالی مراستا احتمال کد ام برنامه کبه کاری هنا تا 4 5 سال هیچ ضرری کی نبید تا 6 سال هیچ لوانی ضرری کی نبید الان کتو شو 8 50 سالی 45 بو 50 تر بر سره نشانه کانی لسرت رؤیات او کاتبلی عدد گوشت ما خو هیچ سودی کی نه لحالته يعني بيبل مثلا تو دمار كان الرقبوه هم يتوش ستيفنس بون هم يقول شي لكاني كرياتيني برز بو يوريا اسيد قي برز يعني شي لم كساك اي بنظامي خوارن شهر سلكريت نخير او كاتيس نخوش معنى التصور كا نخوش الشكره معنى هي زور جار شو نظامي كي تو بكاري هنا بو ما يدو سال سي سال ساعات تو قرشي لكاني خريك لدسيا بو يهندك جار بدا خو كرن كرنويش تكان اكي بو بكمل كي خمان زور جار با اگر مصلحتي مني تيابت دس خوشيد ليكم اگر مصلحتي مني تيانه بو ولن بخواوا دكتوري كي باشني بلام اگر بيتو دكتور بوجدان ولا قال نخوش ابد وجدان خو انا خاصه نعلم دكتوره كان بي وجدان برانبر بنا خوش كان بلام ابد دل سوزيك بنيوني برانبر با اون خوشا سود زيانا كاني بورن كيتو نكبو استي من استا كان خوشك دابا زين بلان دكتور هالقر دكتوري كي باشا ولبواري خوراكي زور باشا ام حفته بمانجيك من 2 كيلو 3 كيلو دابا زيوم او حلايا او دكتوري كي باشني ابي دكتوري بيت كاو سيستمي دانا بو نخوشكا بو مستقبل فيري كان نظامي خوردن چون سيستمي خوراكي چون اتواني چارسري گنجاوي بو خويب دوزيتوا اكواتا ام نظامي كي كيتو يك يك هيا اگر بيتو بشوي كي تندرز بكريت لج چاودري پزيشكي كي پسپورا بيت اسايا بلام غيري او خود سرانه بيكيت براي من زور باشني نظامي كي كمان هي بو دابزاندني كيش ايش او يكا نخوشکان استا فری راجوبون بو یعنی نظامی فاستین بکاری هنی فاستین چند جوری کی هی بابزنین یکی لوانک فاستین غیری اوی کلا حدیث هی پیغمبر صلی الله علیه و سلم فرمید راجانی دو شما و پنج شما بر راجوبون کاریگری ابل سر تندرسیم رو و توی جنوا کان استا زور بی توی جنوا کان حتی آوانی در و که هیچ ربطی کن به دین و ایمانی شوالیا سلمانیان که بر راجوبون یکسان به برزبون وی منعی لشیم رو واد لیکات که منعی تو برز بتوان اما دو شمان و پین شمان اما عادتا لپارشه و حتا بانگی مغرب بر راجو ابین تقریبا حو تا هندک شوین مثلا بپی کاتکا بپی زستان و هاوین کاتکانی زیادو کما کن بلان نظامی که کمان هی استا هاتون راجوی زانستی پی او ترید ام راجو زانستی چیان لکردو هاتون 24 یاندانا و 24 ساعتا کسکا 20 راج 20 ساعت ببورا 20 ساعت هیچ نخواد 4 ساعتیش تخواد بلام امی کشتکه اخواد ورده ورده اگر بیتو امیش به شوی زهنستی نبید لجه چودری پزشکی که نبید تو 20 ساعت هیچ نخوید رخوله کانت ورده ورده شیدار نابن یعنی جسمت آوی کمی تیا امینه تاو گدد اسیدیتی که زوری تیا کو بیتاو و واد لی اکاد که توشی هندک جارد لکزشت باب کاد زور زور با ماوی که دروشت لپر دوائی خوار نخوی بسریا نازن دوائی خوار نکر راست خوب بچی و خوی احتمال که با مثلا با کیتو دایت یک دست پیپ کی امش حلای کدی سن او کاته به سوپ یک اوانه دست پیپ کی تو بو معیدت گنجاو به لگل خوارد نکا نظامی کی کمان هيا 16 16 16 ساعت بر روز بیت 8 ساعت خوارد نه خوات بلم لو ما خوارد نه به دکتوری کی تایبت خوارد نه کی بودانه و به دور بیت لا کی شت تندرستی کانی مثلا بو نمونه گدا یاری خولا حتی نظامی کی کمان هي 5 دی پی ال 5 دو چیا نفس حدیث کی لیان ور گرتو تو حدیث کی پیغمبر صلی الله علیه و سلم ور یان گرتو 5 دو چیا 5 روز خوارد نه خوا عمل لمای 5 روز خوارد نه خوات 2 روز خوارد نه خوات یعنی به عکس سوا 5 روز خوارد نه خوات 2 روز خوارد نه خوات بلهم زور زحمت 5 روز خوارد نه خوردن زور زور زحمت لم نیوند یا شی که اخون مثلا بو نمونه آو خون سوپا کان خون شتا بسيطه کان اخون جگلا کاربو مثلا شتا قرص کان یعنی بو نمونه گوشت چوری تیر کان همو اوانا ناخون لم حالتش امش بو کاتی اگر در نه به بردام کس کل سری بیت اگر بیتو حتی لحالتی بروجی سنتش حتی نکروجی سنت روجی فرض کانش یعنی اجازه دراو که کسک بر رجونا به الحالت یوی که تندرستی توانه بد بلام اما او ناگینت کمل لشی خوم دا بزینم للایکی کو تنها کشم دا بزینم بو اویکا کشی تندرستی گدا ریخولا سرع فی قاج ایشا سر ایشا همو ازار کان بو خوم درست کم بز لبر اویکا نخوشی کی یعنی 5 کیلو لکشی خوم دا بزینم من یک نمونه زینو تام بو بینم تصور کن نخوش هاتو بولا من خریک ریخولای لدسه حالتی قبضی کی اون زور بو توشی یعنی
توشی گانگرین بو کناردو من ولای دکتوری کی باطنی الله اما امر خولای ابی توشی رشبونه و به بره تا یعنی به هفته دان نشتو چو نظام کی کردو دکتور من هاتون 5 کیلو دا بازیم اتو عمه 5 کیلو کی دا بازم چون دا بازید ولا فلان خزم من وای کردو من جوام کردو استا نازن یعنی ما کانی نشانه کانی دواتر چی درکه ول سلام نخوشه بو یعنی زور قرص نیه سردانی کردنی دکتورک پزشکی رابشکاری زور جر امکه اچین بولای دکتور کان مرجنی هم دکتورک علاج بنوسه مرجنی تنها درمان بو بنوسه لری درمانو احتمال کات یک راوجی بسیط تو رزگار کله زور نخوشی بو مستقبل بس قصه کی بسیط تو چاره سره کات بو نخوشه یک کلو شتانی ک انجام در لنا خوکه او دوای خوردنی جمعی قرص ليمو يان سركبه دوايا اخوات الله اما حالي اكات اما تاشن درسته خوي بغشتي حالي ناكات وهندك جار مثلا الله فلان شتا خوم بو حالي اوم بو كات نخير بلام هندك جار يارمتي درا بو اوي هندك ماده خراب هي للشي مروف ابزوربشن نبت وهندك جار يارمتي درا بو اوي هندك ماده مان هيك بسود ابزوربشن ببت بو نمونه خواردني سركه يكي كلواني كيارمتي مان ايات كفيتامين سي للشا بجواني ابزوربشن ببت خواردنی لیمو آمانه آوی لیمو آوی پرتقال یارمتی درمانه بوی ویتامین سی کان دلش به جوانی ابزارشون کرد بلام بگشتی اگر بی تو برژی کی محدد بخورید که شی تندرستیان نیه و زور او سودشی نیه که تو باسی لیا و که ایتر اما خواردنم بو هر سکات هیچ نخوشی کم نه هلیت زور مرتاحم با و بپی کسا کن حالتی نالم هندگ جار حالتی نفسی کسا که زور رالی هیلوه بلام من کچوری خوینم زور بیام بالام دکتر هالگورد دوتیه تی دوای نان خوردن دو کوچک سرکیسی و خود چوری خونه دعوا بازت اما راست نیه چوری مزر یعنی با دو کوچک سرکیسی و چوری که من دعوا بازت نخیر قبل لگل آوشه سیستمی خوراکی کم گنجاب کم ریکی کم ترتیبی کم بوی زور جال ترادیشنال دایت کنه یعنی خوراک او خوراکانی که ادري بنا خوش کن بپی کردواری خواهم که پیوت ترادیشنال این بنا خوش کن زور جال الله دکتر والله ایمانم به هیچ نماو ایمانم به درمان نماو ایمانم به خواردن نماو ایمانم به گیراوان نماو هیچ ایمانی کم پی نماو لبر چی؟ لبر اوی نازانی چون بکار ایهند و بکار یعنی نکشی سقطه کابره هاتوه توشی نخوشی شکره بوا ده 15 سال نخوشی شکره هی یه تلای من الله دکتر بخوا اون علاجم بکار هینا تو بیا زهر بوم عادی فرمو نظامی که خواردن بودن بزنم تو چی من بوا که ام تو چی من بوا که یعنی ورا من همو امانم دزلشتو همو امانه تمام کردو هیچ رگه چاره ای کم نماو ور به نظام خوردن تو ام نظام بو حل ک ته حل نه به ام نظام به چی حل به یا شتکی کمان هي شکری هي هاتو علی دکتور یان اتخوا الین اگر او کسانی ک شکری ان هي الین دو کو چک سرکیس یو بخون چاکه بل بگشتي ام راست نیه چونکه خوردنی سرکیس یو بله های پتاسیم دایت ها بله یکی که لوانه که دایورتیک من بوده کرد یکی که لوانه که میز من زور پیه کرد زخم من ده آبازینت بالام کسا که شکری کی زور زور برزی ها و هر وها نتواند چهار صد کی گنجای بود دوزینه بویا گرنگا لوایا که پیش اوی اما توش بین بنا خوشی که پیش اوی نخوشی که لی من روبات و استشاره با دکتری که بررس کن به هر پسپورک دب وارکانی خواه باطنی که جراحی که هندک جار پیوستمان با جراحه هندک جار پیوستمان با باطنی هندک جار پیوستمان با پزشکی پسپوری درمان ساز هست چون که هندک جار درمان هی کارلی که کالگال خوردن کن هندک خوردن معنی کارلی که کالگال یکان بوی بتوانیم نظامی کی خوراکی گنجاو دانین بو کسانی که نخوش کنیان هست بلام بیل بله بلام من با و چهار سرکه او زور حاله و نتوان چهار سری بود جای بود دو دینا زور جار او ترید اگر هر شتگ بخواین تنها زیاد در روی تیانه کن زیانی نبود بیان بله سود و کاری کری کنی کم خوری لسر جسته چیه خویی لأساسا کم خوری زور کم خوری باش نیا و زور زور خوریش باش نیا خير الأمور أوسطها يعني بحدي وسطي خوي بتوانيش تكان ورقري زور زور مهمة وأجر هركسك بوك سيستما بروات بلام نکسی با سیستم برای تندروست بود. بله، کسی که من هی قلوا. الله دکتر و تویتی ابد خیر الاموری اوسط و هابد نظر بخوی نکم خوی. اما حالا با او کسی که قلوا چون که سعی نشان کن پیشتر و کوی کرد و تو هندیکش تیل لش کوی کرد و تو آیا بشه وی گلایکوژین خزنی کرد و چوری کانی سر لخانه کانی جگر کوب و تو چون کوب و تو ایتر دواتر چون ایشی لسر کاو چون دای ابازین تو است اگر بی تو بری پی بیستی روشنی خود بخوی پیشتر اوت خزن کردو لشی خود تو است بس بری پیویست بخوی کفایت نیه به کمی کیتا ول لوازی اتر کمی کیتا و کپیویستا لبرچی لبروی اوی که خزن کرده ول لشی خواته با مضبوطی با کاری بیانی
بلام شتێکی کە هەیە لەم نێوەندەیە اگر کەسێک مثلا لاوازە بیەوێت مثلا قەڵەو ببێت کێشەی ئێمە زۆر جار لە کلینیکەکە کە یەن بۆ لامە لە نەخۆشخانەیە یەت ئەڵێ دکتۆر هەرچیە خۆم قەڵەو نابم یەت ئەڵێ قەڵەوم هەرچی خواردنیش کەمەکەمەوە هەر قەڵەوە بم ئەمە دوشتن بەدەر لەوەی کە نظامی خواردن کاریگەری هەبێت بەڵێ لەمەیانە ئەحتمالەکە نظامی خواردن کاریگەر بێت بەڵام ئەگەڕێتەوە بۆچی بۆ هۆرمۆنات بۆ سترس بۆ حاڵەتی سایکۆلۆجی کەسەکە چونکە زۆر جار ئێمە نظامی خواردن نظامێک نیە بڵێ من موعجیزەم دارێکی سیحریم پێیە ئەم خواردنە ئێم بم فلانە کەس لە پڕچاکی کەمەوە بەڵام ئەگەر بێت و بە سیستەمێکی گونجاو بە تەسەلسول یعنی ئەحتمالەکە بە ماوەی 3 مانگ ئەحتمالەکە بە ماوەی 6 مانگ ئەحتمالەکە بە ماوەی 9 مانگ کەسەکە بێنینەوە تایمی خۆی لەو کاتەی ئەتوانی پێی بڵێین تۆ نظامێکی خۆراکی ئەتوانی گونجاو بخۆی هەموو خۆراکەکان بخۆی کەم بخۆ بەردەوام خواردن خۆ ئینجا ئەتوانی میخەین ڕێچکەی خۆی و بەردەوام بێ لەسەر خواردنەکانی خۆی بەڵام قەڵەو بێت نە لاوازیش بێت نەخێ دکتۆرۆک ئەزانین لە وەرزی زستانە یەکێک لەو نەخۆشیانەی کە زۆر بەربڵاوە پەتای وەرزیە باشترین ئەو خۆراکانە چییە کە ئەو کەسانی کە تووشی پەتا ئابن بیخۆن خۆی بە گشتی خوای گەورە وەرزەکانی دروست کردووە ئەم وەرزانەش کە دروست کراون هەر وەرزێک میوەیەکی تایبەت بە فەسڵی خۆی دروست کردووە بە تایبەت لە وەرزی زستان و پاییزە کە سەرەتای پێگەشتنە بۆ پەتا وەرزیەکان زۆر گرنگە ڤیتامین سی زۆر زۆر گرنگە ڤیتامین ئی زۆر گرنگە ڤیتامین دیەکان زۆر زۆر گرنگن بەڵام ئێمە ڤیتامین دیەکەمان ئەوێ پێشووتر وەرگرت بێت ڤیتامین سی کە ڕاستەوخۆ وەری ئەگرێ ڤیتامین ئی کەمان لە خواردنەکان وەرگرتووە بە تایبەت سەوزە و میوەکان زۆر زۆر ڕۆڵێکی گرنگیان هەیە هاتووە بەداخەواڵێ دکتۆر من قەڵەو وتووانە نابێ سەوزە میوە بخۆیتەوە یعنی من پێم سەیرە میوەکان فایبەریان هەیە ڤیتامینیان هەیە هەموو سوودە تەندروستیەکانیان هەیە خێرە لەسەر تۆزێک شەکر کە تیایەتی و من قەڵەو ئەکات بە میوە قەڵەو ببم نەخێر حتا نظامێکی لە دابەزاندنی نەخۆشمان هەیە بەس بە میوەیە نظامێکی کێ بەس بە میوە کەسەکان دابەزێنی و هەموو ڤیتامین و منێراڵەکانیشی ئێنێ کانزەکان لەگەڵ شتی کێ ئەیینێ بەڵام خواردنی میوەکان بە گشتی و بە تایبەت میوەی وەرزیەکان لیمۆیە سندیە پرتەقاڵە هەموو ئەمانە ئەتوانی لەم وەرزەیە بەکاری بێنین سێوە هەموو ئەمانە مەنەعەبەر زەکاتەوە و شتێکی کە زۆر زۆر مەنەعەبەر زەکاتەوە خواردنی هەنگوین و ڕەشکێ بە بەیانیانە زۆر زۆر ئیسفادەی هەیە خواردنی چەرەسەکان ئەوانەش یەکێکە لەوانە بەڵام چەرەسەکان نابێت سوێر بن چونکە چەوریەکی سوێریەکی شاراوایان تیایە کاتێک کە ئیبرژێن لەناو ئاخویا ئیبرژێنن ئەبێ کاڵ بێت هەموو ئەمانە سوودی تەندروستی ئەبێت و مەناعی مرۆڤ بەرزەکاتەوە و گەورەترین شت کە بۆ مەناعی مرۆڤ بەرزەکاتەوە نەبوونی سترێسە و قەلەقیە دکتۆرێکی تر لەو کێشانەی کە خەڵک لە زستانە تووشی ئەبێت ئەوەیە کە شەوگار درێژە و زیادەڕەوی لە خواردنە ئەکەن چی بکەین بۆ ئەوەی کۆنتترۆڵی برسێتی شەوانە بکەین و زیادەڕەوی لە خواردنانەکەین چ خواردنێ بخۆین باشە بۆم حاڵە خۆی بە گشتی مرۆڤ هەر کاتێک برسی بوو بەسیترین شت بخوا دوای مدەیەک بڕواتەوە لەسەر سفرەکەیش لاچێت کە خواردنە خوارد لەسەر سفرەکە لاچێت بە ماوەی نیو سەعات بێتەوە برسێتیەکەی نامێنێت چونکە ئیعازێکە هۆرمۆنێکە ئەنێرە بۆ مێش ئەڵێ تۆ برسیتە کەی ئەمە نامێنێت دوای نیو سەعات وردەوەردە تۆ هەمانە بۆ زۆر بە خێراش نانەخوارد ئەوانەی کە بە خێرا نانەخۆن زۆر قەڵەوە ئەوەی کە هێواش نانەخوات زۆر قەڵۆنی بەڵام ئەوانەی کە بە هێواش نانەخۆن و بەیزاڵ مێتابۆلیک ڕەیتیان کەمە قەڵەوترنشن ئەمەش نظامێکی کێ بەڵام بە شەوە من چی بکەم ئەگەر شەوگارێکی درێژ هاتە ڕێوە چی بکەم کە تەندروست بم یەکێک لەوانە ئەگەر میوەمان خوارد خۆی باشتر وایە میوە نەخورێت بەڵام میوە نظامێک هەیە ئەڵێ 3 سەعات پێش نووستن بەڵام بەداخەوە ئێمە نووستنمان نازانین کەیە دەیە دوانزەیە یەکە دوی شەوە بەڵام بەو ستانداردەی کە هەیە بۆ نمونە لە سەعات دەی شەوە کە ستانداردێکی ئێستا بۆ زستان باشە نۆ بۆ دەیە 3 سەعات پێش ئەوە یعنی لە سەعات حەوتی ئێوارەوە میوە نەخورێ باشترە چی بخورێت یعنی ئەو 3 سەعاتە ئەگەر بخورێت بادامێکی کاڵە چەندەن کێک چەرەسێکی بەسیتە چەندەن کێک نەک ئێمە بەجارێ دانشین کیلۆیەک چەرەسە خۆین یعنی نیو کیلۆ چەرەس لە بەردەمانە جاری وایە ئەوەنە زۆرە سەیری مسلسل و حەلقەیەک و یاریەکە کەین بە گشتی چەرەسێکی زۆرە خۆین ئەگەر بێت و بە ستاندارد بخورێت کوپێک شیرە مەسەلەن ئەمانە بخورێت یا مۆزێکە کە میلاتۆنینی تایە بۆ شەوان مهدئە بخورێت ئەمانە بە 3 سەعات پێش نووستن ئەمانە هیچ کاریگەریکی نابێت لەسەر قەڵەوی تۆ بەڵام تۆ خۆی ئۆتۆماتیکی جسمت قەڵەوە بیت بڵێ وەڵا دکتۆر هەڵگور فلانە کەس وتوێتی فلان دکتۆر وتوێتی ئەگەر ئەمەت کرد زۆر قەڵەوترە بیت نەخێت ئەگەر ئەبێ لە ژێر چاودێریکی تەندروستە بێت چاودێری تەندروستی ئێمە ئەوە نییە بڵێ نەخۆش پارەیەکی زۆر سەرف کا بە فحوصات تەسەور کە نەخۆشمان هەیە مانگانە ئەڵێ 7000 8000 وەرەقەیەک سەرفەکەم لە فحوصاتە و ناشزانێت چی فحسی چییە کات ئیستیشارە بە تەبیبێک ناکات ئیستیشارە بە دکتۆرێک ناکات لەگەڵ ڕێز و ئیحترام ماچێتە موختەبەرێکە و فحسەکە کات ئەڵێ ئەمە بکە ئەوە بکە ئەوە بکە تەواو ئەنی ئەو پارە زۆرە سەرفەکات یەک ئیستیشاری بەسیت ناکات بە پزیشکێک ڕاوێژی پێ بکات من چی بکەم ئەمە تەندروستم هیچیشم نییە بەڵام چی بکەم باشتر بم
چی بکەم تەندروست بم بە پێی تەمەنەکەم کەواتە شەوان خواردنی چەرەسەکان خواردنی ئاوێکی باش و دوورکەوتنەوە لە شیرینی دوورکەوتنەوە لە شیرینی چونکە ئێستا خواردە دوای سەعاتی کە دیسان برسیتە شیرینیەکان کێکەکان شەربەتەکان بە شەوان نەخورێتەوە باشترە بەڵام چەرەس ئیعتیادیە میوە سێ سەعات پێش نوستن ئیعتیادیە یەکێکی تر لەو پرسیارانەی کە زۆر ئەکرێ سەبارەت بە خواردنی برنج و نانەکە دوو خواردنن زۆر ئەخورێن لە ناو کۆمەڵگای خۆمانە ئایا ئەم دوو خواردنە بە چ شێوەیەک بخورێن تەندروستە خۆی برنج و نان هەردووکی دانەوێڵەیە باشە با من لە دانەوێڵەیە پێت بڵێم سە بۆ نمونە لە گەنما شتێکمان هەیە پێڵێن بران جێرم ئیندۆسپێرم ئیندۆسپێرم لە سەدا ٨٢ باشا برانەکە لە سەدا ١٥ جێرمەکە لە سەدا ٢ گەنمێکی پێکهێناوە یعنی هۆڵی گرێنی پێوەترێت ئەگەر بێت و ئەم گەنمە بە بەردەوامی بە جوانی هەموو پێکهاتەکانی تیا بێت بکرێت بە ئارد نانەکە دروست بکرێت و بخورێت چونکە فایبەری تیا ڕیش تەندروستە بۆ مرۆڤ بەڵام بێت و من کاربەکان بە یەکەوە بخۆم زۆر باش نییە حتا کارب و پرۆتینیش بە یەکەوە زۆر باش نییە بخورێت بە هەندێک جار ئەتوانی بیخۆین بەڵام ئەمە نییە بڵێ دکتۆر هەڵگورت توێتی نان بە برنجەوە مەخۆ نان بە برنجەوە خوارد یعنی ژەهر نەخێر شتی وانییە نان بە گۆشتەوە خۆ یعنی ژەهر بەڵام چی وات لێ ئەکات کە ببە ناتەندروست یەک نمونەی باسی با بە شێوەیەکی پەتی بۆ بینەرانی باسکەین یعنی کوردیەکەی لای خۆمە گەنم کە بوو بە ئارد حتا هەموو ماددەکانیشی تیا بوو نشاستەیشی تیایە ئەم نشاستەیە نۆ پرۆتینێکی تیایە پێوتێ ئەسپاراجین ئەم ئەسپاراجینە ئەکرێ بە نان لە ناو نانەکایە ئەبێ بە هەویر و دوای ئەکرێ بە نان و ئەدرێ بە زەر ساجا یا بە تەنوورە گەرمە بێتەوە ئەگەر دی بێتەن هەندێک جار نانەکان زەرد دەبن و هەندێک جار لە زەردیەوە ئەبن بە ڕەش قاوەیەکی تۆخ دوای ئەبن بە ڕەش کە بوو بە ڕەش مادەیەک دەرئایا بە ناوی ئەکریلامایت ئەم ئەکریلامایدا توێژینەوە کراوە لەسەر تاقیگەی یعنی جرجی تاقیگە و مشکەکانی تاقیگە کە یەکێکە لە هۆکارەکانی توشبوون بە شێرپەنجە ئێستا ئەم ئەکریلامایدا لە چیا بەکارێت لە پلاستیکا بەکارێت لە ڕەنگا بەکارێت و لە مەسەلەن لە بۆیەیشا بەکارێت ئەمە چۆن دروستە بێت لەو نانەوە ئەگەر بێت و زۆر ببرژێت یعنی ئەمە یەکێکە لە زەرەرەکانی هەرچەندە فایبەری تیایە ئێمە زانیمان زیادبوونی فایبەر هۆکارێکە بۆچی بۆ دابەزاندنی ئەوەی کە چەوریەکان لە لەشی تۆیە درەنگ ینی کاربۆهایدرێتەکان لە لەشی تۆیە درەنگ ئەبزۆربشن ببێت یعنی درەنگتر بیکاباغ موعقەد نەیکابە سادە نایڵە کاربۆهایدرێتەکان بە سادە یعنی ببن بە گلوکۆز بە ئاسانی و یە زووتر دەریەکاتە دەرەوە نایڵە چەوری لە لەشی تۆیە کۆ بێتەوە خەزن ببێت لە ناو جگرت بۆیە ئەم نزامە ئەگەر بێت و بە یەکەوە بخورێت هەندێک جار کاریگەری نابێت هیچ کێشەیەکی نابێت ئەگەر های فایبەر بێت بە جوانیش یعنی زۆر زۆر نەبرژابێت کرابێتە ئاستێککە تۆزێک مەیلە و ڕەشی پێوە برنج بە گشتی زۆر قسەی لەسەر ئەکرێت برنج بخۆین یانەی خۆین ئەگەر برنجەکە زانی سروشتیە برنجەکە عادەتەن زۆر جار قسە لەسەر ئەوەکرێت ئەم برنجە لە ڕێگەی نیشاستەوە دروست ئەکرێت تەنها نیشاستەیە ئەگەر بێت و دڵنیا بوویت لە جۆری برنجەکە ئاسایی بیخۆیتەوە بەڵام زۆر جار ئەوە تێت من نەخۆشی شەکرم هەیە نابێ برنج بخۆم بە برنج بە پڵاو بخۆم نازان برنج بە چیوە بخۆم هەموو ئەمانە هەریکێک لەمانە تەندروستی یعنی کاریگەری ئەبێ لەسەر تەندروستی مرۆڤەکە بەڵام ئەوە ئەوەش ناگەیێنێت ئێستا من بەم حەقیقەتی زیندوو شتەکانی لەناو کوردی خۆمانە پێتان بڵێن نەخۆشمان هەیە ئەڵێ من دکتۆریان ماوەی ساڵیش ئەبێ دەمم لە برنج نایاوە دەمێکە دەمم لە برنج نایاوە بەڵام بۆ شەکرەکەم هەر بەرزە کاربۆهایدرێتیش ناخۆم بۆ شەکرەکەم هەر بەرزە زۆر جار وامان لێ هاتووە قەلەقین یعنی لە سترس و قەلەقی و تووشی نەخۆشەکانە بین لە سترس و قەلەقی و تووشی خەفەتە بم ئەڵێ وەڵڵا گۆشت ناخۆم چۆری ناخۆم ئەوەی خۆراکی تەندروست بێ من ئەیخۆم بەڵام بۆ زەختم ئاوە بەرزە تەسەورەکەی هەمان بووە زەختی ٢٢ یعنی ٢٢٠ لەسەر ١٢٠ ئەڵێ هیچیش ناخۆم چۆریەکانی ناخۆم کە ئەچتۆ بۆ بەگراوندی ئەم کەسە پێشووتر لە گەنجێتیە هەرای کردووە بە گۆشت بە نان بە کاربۆهایدرێت بە شیرینیەکان هەموو ئەمانەی خواردوە پێشتر بەڵام ئەو ماوەی دوو ساڵە ڕاست دەکا هیچی نەخواردووە بەڵام پێشتر کەڵەکە بووە کۆبووەتەوە ئێستا زۆر بەزەحمەت بۆیە ئێمە ئامۆژگاریمان چیە لەسەر ئەمانەی کە ئەوانەی کە گەنجن ئەوانەی کە تازە پێگەشتوون حتا تازە پێگەشتووەکانمان بۆ گەشەیان ئەچن ڕێجیمەکەن هەڵەیە تازە پێگەشتوو ئەوانەی کە لە نموو گەشەیان حتا ڕێجیم کەن زۆر سەقەتە سبەی ڕۆژ کاریگەری نگەتیڤیە بێ لەسەریان بۆیە نزامی خواردن نزامێکە بەڕاستی ئەگەر بێت و کەسەکان بە شێوەیەکی گونجاو بە شێوەیەکی تەندروست ئەنجامی بن هیچ نیشانەیەکی لاوەکیان نابێ لەسەریان ئەگەر بە شێوەی گونجاو بێت بەڵام ئەگەر بە شێوەیەکی ناڕێک بێت ناتەندروست بێت حتا تەسەور کە ژەمی خۆراکمان کاتی ژەمی خۆراکمان زۆر زۆر گرنگە
همو امانه کاریګری بیت چرای اوې کنان خوین چرای اوې کبرنج خوین اتوان حتی نه خوش شکر مانه مسمح من کړو برنج خوات بلهم بشوی کی تندروز اما امانه بخوین بخوینو بخوینو ورزش نکاین اما محاله يعني هیچ نکي تو بس دانش تويت علي خواردنيش كما خوم حتى كميش خوي اگر جولت نبيت زور باش نيه بو تندرستي تو يكي كلو كش تندرست يعني كه پيوندي راستو خوي به خوراك و هيا كشي کولونه باشترين خوراك شي بو كساني كه کولونه يعني هي خوي زور جر له حالته اما نخوشه كان من تنگشتول نخوشي قرون چيه نزان هر چيه كيشكان مثلا اي بي اس مان هي ارتبل باول سيندروم مان هي هندك جاري دكتور بس امس كم قره قره كاتس كم غازاتي هي ابا حالته كان بل هندك جاري هي مثلا نخوش ابيت لا لا نخوشي قولنا مثلا ارتبل باول سيندروم مكان هندك جار قوزن هندك جار سكتون يعني هي هندك جار سكتوني خويناوي يعني هي هندك جار هيك كيشي يعني زور زور تندرستن بپی ورزه کانش کاته کان یان اگورید احتمال کله ورزی زستانه کی شیر خوله کان بتایبتی زیاتر ابی چونکه هندک جار لورزی زستانه تو اچی دانی ولا کان زیاتر اخوی پقلمن یکان زیاتر اخوی کی شی هر اساسی یما خواردنی شاسته کان خواردنی چای راستو خول دوینر خواردنه خواردنی فایبر زوره کان بشوی کی زور فایبر خونه دکتور فلان وتویتی دکتور هلبورت تی فایبر خو زور باشه نه علی کاربوهیدرات لجسم تا کوبتونه علی به شکل ساده کانو يكسر دار يكيت دار بلا اما ابي كي بي خوات چون بي خوات كي بي خوات چن بخوات همو امانه كاريگري ابي بدا خو ايمت ازاني توزك خوينه واري مان هي توزك شت اخويني نوا اتل فلان شد او بو او باش او بو او باش او بو او باش يكسر چن تطبيق يكين لخو مانا بلا من نازاني اما احتمالك ابو من گونجا ونا بيت لو اني بو تكس وكو يك گونجا وبيت بلا من لكس يكو بو كس كيكا جاوازة فرقي هي يعني كسا كان كإخوان يكي وانا العائلة كان أم نوك أخوات باقلة أخوات هموش تك أخوات غازاتي شيني وقبسي شيني وهيج كشير خلا شيني أمي كي أخوات بعكسة يعني همون ماك كان يدرك يقول بلام عندك جار كاري كي يكي شتكي كيش يتكايوا هرمونا كان هرمونا كان للاشي مرابديسان رول يعني هي للدروزبوني قلقي استرس استرابات كدروس بيت چونکه زور جار قلق کان ربط یان هي بري خوله کان او بو ابزورب شنی ماده کان او زور جار نقصد ل فيتامين کان هتا چونکه خو مان زاني اگر ري خوله مان تاونه بيت ابزورب شن نابد يعني هلمجين نابد هچ مواد كه خو سودي ل نابيني بو زور به مان نقص ماني او هم علم تكنولوجيا پيش كوت او هم فيتامين سپليمنت انا هي نخوش دي كردستان پيبل يك نفر پيبل كه فيتامين دي تاوبت كسمانيا اما بس فيتامين دي كيتر زور كوتو تناو باستوا يعني كوتو تناو كومال جوجي اما بلان فيتامين كان كيج لوات نقص ما نبت فيتامين سي اما نايكن شوك روجانا وري يغري بلان فيتامين سي مثلا هيك كلاوانيك بير روجانا وري يغري اگر ولي نغرم كي شي تندرستي ما مو درسك بويا بغشتي كي شكان ريخولا ابي فايبر زور نخون ابي مثلا فاصوليا ونو كان خوار مثلا بيش وقت بي كان او دواتر بي كل نو او كي برجو دي سان كنا لم حالتين يعني شاستا كان بتعبت لا لدوشابي تماتا معجوني تماتا كدرس كان اقد معجونه كلي دغنيا بن اعتيادي بلام اقل لي دغنيا بن زور بين شاستا هندي جار نعلم هر هميان يعني هندي كارجمان هي شاستا ورنغو تاما ايكات ناوي خويا هندي كان البتا دواي قسمانيه تسر امش ديسان كاريغري ابي لسر رخولكان بويا حتى نقري خولكان كاريغري بلسر الزخت فتوستريس تهبو الزخت البرز ابي تو الزخت البرز بي ورده ورده نشانه كاني كدلي رؤيات قرشي لكان ازاري ابي نخوشي شكر بو دروس ابي همان لاوازي شو نخوشي شكر هي مرجني هر قلبي تو نخوشي شكر تبي بويا رخولي يمزور اساسا او فايبراني كوك بكاري هنين و او مثلا چای کله دوی خورنه و اخوین راست خو چاله دوی خورنه و نخوره تا وباشترا بغشتي هندك چرس معنی و هندك کسیش معنی ری خولن خوين حساسه بون مونه ما نه بلاکتوس حساسیت هي ما نه بشیر حساسیت هي ما نه بماست حساسیت هي همو امانه کاری کری بل سر تندرستی ری خولای کی باش بمره یکی کتر لو بابتانی کال سر خوراک گرنگ و باسه کی زوری لکره گرم کرنوی خوراک ایا گرم کرنوی خوراک تندرسته والله ما شرمان توشکتو بغشتي برأي من او برنامج تايبت مانكر هلسر او قرم كرنوي خواردن هندي خواردن هيا بهيج شوايب نا بقرم بكرينا او بهيج شوايب مثلا بطاطا هيلكيا مريشكا ماسيا برنجا همو امانا نا بقرم كرينا كقرمش كرينا ببقاتا بلاي حفتا بو هشتا چونك او بكتريا كتياتي ناكل جدد ودواي خواردد توشي كيشي ريخولا ابت كييتا وبولا اما دواي مدهيك على توشي نخوشي قولون دكتور يعني قولونش ما حين يعني هموش تكباسك على اخريش ولا قولونش ما هي عقادار بدكتور يعني همو امانه لقرم كردنوي خوراك كان وتوشي انا بعد
سبونی من زور جار و تو من شلم چوانر کروز امان ناب گرم کرده او چون که ماده کی انتیای ماده کلناو لشتا اگورید که جاری دو هم گرم کرای و نایتریت و نیتریت که او آلوزا من نامانه بلام مهم اوی که اوانی که گوین لشتا که بزنن شلم زور گرم کرنوی دو جار سه جار چوار جار گرم کرنوی باشنیا چوانر چوار جار پنج جار گرم کرنوی باشنیا که بعد اخولای ما گرم کرده او کروز او کروزه کلنا کولا که چند جار گرم کرنوی باشنیا سوز گلاتو حکان با عام گرم کرنوی باشنیا برای من و با پی زوربی تو جران لبواری خوراک آلین تا بو تکریت خوراک کت فریش بد و خوشبختانه کردستانی خوانی که کلوانی که با گشتی خوراکی فریشی هی با گشتی میوه فریشی هی یعنی اوانی بلا ماند یک میوه یک دان رابط اینجا بگا با دستی من پیشتر نگشت بد و استا گشت و گشت شد دستی من نخیر لای اما فریشا و خوار رحمی باو کرد و کم فریشا من لبردسته بوی آوا تندرستی اویش زور تندرست نیم بفزانی زور سپاس دکتر گیان بازانیاری کنه دست خوش به بروم کردن و کنه سپاس به ایوش سر که اتوبن از زنم لیره دهاتی نکوتای ام برنامه اشمن هوادارم جگه سود بید با همولایک که تکی خوش خواتن لگم.